إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. إمان داراني خوشويست، لو تاري أمر يا باسي زكاة أكين. زكاة لزماني عربية واتا الطهارة والنماء، واتا باكيتيو قشا كردن. چونك زكاة أخلاقي أو كسي زكاتك أدا باك أكاتوا لا أنانيت، يعني لا هركيبو خوي، لا رزيلي وبيسكي، وواي فيكا زاهد به، يعني كمويزد به، تماحي كم به. چنيا پاري هي بلام پاركي نچوتا ناو دليو، بلكو لناو دسيايتي. واي فيكات كهستي خوشويسي و مودتي بو دروسكا برانبر با خلقاني تر، چونك لأساسا اواني كپاريان هي ودولمنن اگر زكاة ندن سبحان الله قينيان لفقير وهجارانه. هو فقير وهجاران بكم أزانن، بلام أويك زكاة أدا رحمته بزي ومودتي هي وخوي بكم أزاني وأزاني أم باريا ملكي خوي پروردگار، أم تنيا بس هلقريتي پاشان لقل يانا هاوكار بشدارة لخم وخفتو بيويسيكان يانا هروها دڵی ئەو کەسەشی کە زەکاتەکەی پێ ئەدرێ پاکێکاتەوە لە حقد، لە قین، لە حەسوودی بەرامبەر بەو کەسانەی کە دەوڵەمەندن. یعنی دڵی فەقیران و هەژاران پاکە بێتەوە بەرامبەر بە دەوڵەمەندەکان. براینە خوای پەروەردگار کاتێ ماڵێک ئەدا بە کەسێک نافەرمێ نیوەی ببەخشە، نافەرمێ سێکوتی ببەخشە، نا، بەڵکو خوای تەعالا پێ ئەفەرمێ لە 40 بەشە 39 بۆ تۆ، بەڵام یەکێکی ببەخشە و ماڵی فەقیر و هەژارانە. وەکو فەرز خوای پەروەردگار یەکی لە 40 داناوە، بۆیە ئەبێ ئەو کەسەش ڕەزیل نەبێ، پیسکە نەبێ، هەوڵ بدا حەق و مافی خوا بدا و بە زیادیشەوە. لەبەر ئەوە خۆشەویستەکانم، ماڵ ئەگەر زەکاتی نەدرێ پیسە، بەس ئەگەر زەکات بدرێ، زەکات و حەقی خوای پەروەردگاری لێ دەربکرێ، پاکە بێتەوە. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزە ئەفەرمێ لە سوورەتی التەوبە ئایەتی 103: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم. خوای تعالی فەرمێ ئەی پێغەمبەری خوا لە ماڵەکانیان زەکات دەربکە تاوەکو پاکیان کاتەوە، تاوەکو گەشە بات بە ماڵەکانیان، پاشان دوعایان بۆ بکە. بەڕاستی دوعای تۆ بۆ ئیمانداران سوکناییە، دوعای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. و هەروەها کۆمەلگا ئەپارێزێ براینە لە زۆر کێشە، لە کێشەی فەقیری و هەژاری، لە کێشەی زیادەڕەوی. یعنی ئەخر دەوڵەمەندی ئەگەر خوا نەناسێ زیادەڕەوی ئەکات، تەرەفەکە، حەساب بۆ خەڵک ناکا. لەو لاشەوە ئەگەر فەقیر زەکاتی پێ نەدرێ و یارمەتی نەدرێ، بەڕاستی کێشەی فەقیری لە وڵاتە زیادەکە، خەڵکی تووشی زەلیلی پێویستی و حاجەت ئەبن. لەبەرەوە تەوازن و هاوسەنگیەک دروستەکە لە ناو کۆمەلگایە. پاشان کابرای فەقیر ناڕوا دزی لە کەسێک بکا کە زەکاتی پێدا، ناڕوا کەسێ بکوژێ کە زەکاتی پێدا. يعني ئەو مەشاکیلانەی کە لە زۆربەی وڵاتانە هەیە کە مسلمان نین، لە وڵاتی ئیسلامە زۆر کەمە، چونکە لە وڵاتی ئیسلامە دەوڵەمەندان
تێکەڵن لەگەڵ فەقیر و هەژارانە و چاویان لیانە بۆیە فەقیر و هەژارانیش نەک نایان کوژن بەڵکو زۆر جار هاوکاریانن لە ئیش و کارەکانیانە. ئەمجا ماڵ و پارەش ئەپارێزێ چونکە ئێمە وتمان لەو لاوە زەکاتە لەم لاوە تەنمیەیە لەو لاوە پاکردنەوەیە لەم لاوە گەشە پێدانە. بەڕاستی زەکاتدان گەشە بە ماڵەدا براینە گەشە بە ماڵەدا. خوای پەروەردگار ئەفەرمێ یەمحەقو الله الربا ويربي الصدقات. خوای پەروەردگار بەرەکەت لە ڕیبایە نایەلێ لە سووە نایەلێ لەولاوە خوای تعالی بەرەکەت ئەخاتە زەکات و سەدەقە ئەو پارەی کە زەکات و سەدەقەی لێ دەرەکرێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثە ئەفەرمێ ما نقصت صدقة من مال شيئا. هەرگیز سەدەقە لە پارەکەم ناکاتەوە هەرگیز بەڵکو گەشەی پێدا بە پێی وعدی خوای پەروەردگار. ئەمە طبعا لە دنیا لە ئاخرەتیشا پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم خوای پەروەردگار سەدەقەتەکانتان وەرەگرێ بەلای ڕاستی خۆی پاشان بۆتان زیادەکە بۆتان قەڵەوەکە عینەن وەکو چۆن بەچکە حوشترێ بەرەبەرە گەورە ئەکرێ و تا ئەبێ بە حوشترێ ئەو سەدەقەی کە تو ئەیکەی گەورە خوای تعالی گەورەیەکە تا ئەو ڕۆژە ئەگەڕێیتەوە بەلای خۆی سیرەکەی بۆتە شاخێ. تۆ سەدەقەیەکی کەمت کردووە بەس بۆتە یەک شاخێکی گەورە خۆتیش عەجایب بتێ خۆتیش باوەڕ ناکەیت و ئەم سەدەقە گەورەیەت کردبێ بەڵام خوای تعالی بۆتی گەورە کردووە. بەڵام زەکات نەدان بەرەکەت لە ماڵە نایەڵێ خۆشەویستەکانم. زۆر کەس هەیە تەماحی گرێ کاتێ زەکاتە وەکو کابرایی وتارێکی جمعە هاتوو ڕەمەزانانە هاتوو بۆ مزگەوت حماست کردبووی کاتێ باز زەکات کرابوو ڕۆیشتوو بۆ ماڵ بە مناڵەکانی وتبوو با زەکات دەرکەین قەت زەکاتی دەرنەکردبوو دەوڵەمەند زۆر دەوڵەمەند. کاتێ پارەکان حەساو کرد و سەیریان کردبوو چەند ملیۆن دۆلارێکە یعنی زەکاتەکە وتی وەڵاهی برا نایدم من ئەمە هاتا بۆکۆی ئەوەنە بدەمە خەڵک بدەمە فەقیر و هەژاران. زۆر کەسەیە ئاوایە کاتێ گاتە کاتی زەکات ئەو کاتە پارەکە بینێ ئەمە زۆرە من چۆن ئەمەنە بدەم چۆن ئەمەنە بدەمە زەکات بەڵام نازانێ سبحان الله دوای ئەیدا بە دەرمان دوای ئەیدا بە حەقی نەخۆشیە دوای بە فەوتان ئەڕوا. کابرایەکە بوو لە کەلار هەموو جارێ من ئەم بینی خەڵکی ئەوانەی کە لەگەڵ دانیشتن مامۆستا تخوا نەسیحەتێکی ئەم کابرایە بکە نە نوێژەکان تەمەنی گەیشت بۆ 80 بەسەر و نە نوێژەکان نە زەکات ئەدان نە ڕۆژوو ئەگرێ. تر منش زۆر جامودمان فڵان کەس زەکات بدە دوای خوای تەعالی تۆڵەت لێ ئەکاتەوە ئەوە مزگەوتەکەیت و دانیشتی بانگ ئەدا وەکو کەسێک نییە گوێی لە بانگ نەبێت و حای لە پاڵ مزگەوتەکەی عمرت تیش تێپەڕی کردووە یعنی زۆر لەو هینە لای داوە کە پێویستە. خوا کەریمە بە زمانی خۆیان یعنی بە باجەڵانی خوا کەریمە و بەو شێوە هینمێ کرد. سبحان الله خوای پەروەردگار هەورەتیش قدای لە مەڕەکانی ئەو کاتە مەڕ زۆر عەزیز بوو زۆر یعنی بەنرخ بوو بە یەک جا سێسەتی لەناو برد ئیتر کە بیستم من ڕاستیە خەفەتم خوارد یعنی پێم ناخۆش و حەزمە کرد ئەو زەکات بدا بۆ ئەوەی تا بچێ. جا دوایەوە بینیتی مامۆستا قسەکەت ڕاست دەرچەوە خوا زەکاتەکەی بردوتم وەڵڵا برا زەکات نییە بۆ دڵت خۆش نەبێ بێژی خوا زەکاتەکەی بردە وەڵڵا برا بالعکس بە تاوان بۆت حەسەوە عقوبەی خوایە سزای خوایە خوا پەنامان بدە یعنی دەوڵەمەند هەیە ئاوایە خوا پەنامان بدە. و زەکاتیش بەڵگەی ئیمانی کەسەکەیە بەڵگەی ڕاستگۆیی کەسەکەیە لەبەر ئەوە تەماشاکەی زەکات لە قورئانە بە سەدەقەش ناوبراوە یعنی دلیلی صدقە دلیلی ڕاستگۆیی ئەو کەسەیە کە زەکاتەکە دەرەکا کە ئەو کەسە لەگەڵ خوایە ڕاستەکە و ئیماندارە. زەکات خۆشەویستەکانم سەبەبێکە هۆکارێکە بۆ ئینسان بڕاتە بەهەشتەوە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کابرایەک پرسیاری لێ کرد فەرمووی ئەی پێغەمبەری خوا کارێکم پێ بێژە بمواتە بەهەشتەوە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی خوا بپەرستە و شەریکی بۆ قەرار مەدە پێنج فەرزەی نوێژەکانت بکە زەکاتی ماڵەکەت بدە سڵەی خزمایەتی بەجێ بێنە ئەچیتە بەهەشتەوە. سەدەقە و زەکات براینە تووڕەیی خوا ئەکوژێنێتەوە تووڕەیی خوا ئەکوژێنێتەوە. رسول الله ئەفەرمێ صلی الله عليه وسلم چاکەکردن لە مردنی خراپ ئەتپارێزێ چاکەکردن لە مردنی خراپ ئەتپارێزێ. صنائع المعروف تقي مصارع السوء يعني زۆر کەس زەلام وا هەیە مەسەلەن لە مردنێکی زۆر پیس ئەمرێ بەڵام چاکەکردن لە دنیاە ئەتپارێزێ لەو جۆرە مردنانە. سەدەقەکردن پێغەمبەری خوا ئەفەرمێ بە تایبەت بە سڕیەوە بە نهێنیەوە کاتێ زەکات ئەدەی بە نهێنیەوە بیدەیت نەک منەت بکەیتە سەر فەقیر و هەژارانە و ئازاریان بدەیت و وەکو کابرا
بە من ڕۆژێکیانە باسی ساڵەکانی نەوەتەکانە کەم سەرەت کۆتایی نەوەتەکان کابرا بە من لە ناو کۆمەڵی خەڵکامانە مامۆسا ئەوە ئێوە زەکات وەرەگرن لە ناو کۆمەڵی خەڵکە لەوانەیە بژم 50 نەفەر بۆ لای نەخۆشیە چوو بووین. ئەوە شوێنی زەکاتدان نییە، ئەوە شوێنی زەکاتدان نییە. تۆ لە ناو هەموو عالەمە ئەو کەسە ئەشکێنیتەوە و زەکات وا چۆن نەدرێتە فەقیر. بۆیە سەدەقەی سڕ و نهێنی پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم تطفئ غضب الرب، تووڕەیی خوا ئەکوژێنێتەوە. زەکاتدان خۆشەویستان ئەبێتە مای ئەوەی لە قیامەتە ڕزگارت ببێ و خوای پەروەردگار لە گەرمای قیامەت ئەتپارێزێت خاتە ژێر سێبەری خۆی. لە ڕۆژێکە کە سێبەر نییە لە سێبەری خوا زیاتر. حەوت جۆر کەس لە ژێر سێبەری خوان لە ڕۆژی قیامەتە. یەکێک لەوانە ئەو کەسەیە کاتێ سەدەقە و زەکات ئەدا بە دەستی ڕاست ئەیدا هەوڵ ئەدا دەستی چەپیشی پێی نەزانێ، هەوڵ ئەدا دەستی چەپیشی پێی نەزانێ. یعنی ئەمەندە بەهینی ئەیکا. بەڵام طبعا سەدەقەی مزگەوت و پرۆژەی خێری و ئەمانە سنەتە بە ئاشکرا بیکەی. سنەتە کە ئێمە ئێستا بەرماڵەکە دائەخین بۆ مزگەوت و ئەمانەیە مزگەوت بۆ ئافرەتان دروستکەین. سنەتە تۆ دەستکە لە گیرفانە 5-6 گڵا بەبەر چاو خەڵکۆ بدەیت تاوەکو خەڵک غیرە بگرێ 5000 بدا. ئیتر دەوڵەمەند لەو کاتە دەرەکەفێ، پیاوی چاک لەو کاتە دەرەکەوێ. ئەو کاتە تەشجیع وەکان ئەبوو بەکر ماڵەکەی هێنا هەر هەمووی هەرچی پارەی هەبوو لە ماڵان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پارەی کۆ کردە هەر هەمووی هێنا خستە سەر بەرماڵەکە. ئیتر ئەوە وای کرد سەحابە عجایبیانەهان ئەم پیاوە ناترسێ 1 دیناری بۆ ماڵیشی جێنە. یەڵا عومەر نیمەی ماڵەکەی هێنا، عوسمان 700 بار لە کاتێکا کە خەڵک تیکەیە نانی نەبوو 700 باری گەیشتە مەدینە هەر هەمووی لە پێناوی خۆیان بەخشی. ئەوانە بەهەشت ئابە و شێوە ئەکڕێ. بۆیە ئەمانە عەشرەی مبەشەرن. عەشرەی مبەشەرە یعنی چی؟ یعنی بەهەشتیان کڕیەوە، مژدەی بەهەشتیان پێدراوە هەر لە دنیا. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کاتی ئەوەی بینی عوسمان ئاوا ئەکا، ئاوا ماڵە بەخشێ، فەرمووی عوسمان لەمڕۆ بەدواوە هەرچیش بکا خوالی خۆشە بێت تەواو زەرەری ناگەنی. تو ئاوا ببەخشی. یعنی ئەمە دلیلە لەسەر ئەوەی ئیمان حالە ناو کانگای دڵتە. پارە خۆشەویستە برایە، پارە خۆشەویستە قەت نابەخشرێ ئیلا بە شتێک لەوە خۆشەویستتر. کاتێ تۆ پارە ئەدەی لەبەرخوا معناوە خوات لە پارە خۆشتر بێت. ئەوە دلیلە لەسەر ئیمانی تۆ. هەر لەبەر ئەوە خۆشەویستەکانم زەکات ئەمەندە گرنگە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کردوێتە ڕوکنێک لە ڕوکنەکانی ئیسلام. ئیسا ئەم مزگەوتە لەسەر چەند پایەیەک وەستاوە. ئەگەر پایەیەکیان لەق بێ و بڕمێ هەر هەمووی ئەڕمێ، یان لارە بێتەوە تر ناوێری بیتە ناوی نوێژ بکەی. زەکات پایەیەکی گەورەیە لە پایەکانی ئیسلام، لە 5 پایەکەی ئیسلام. ئیمانی ئینسان تەواو نییە بەبێ زەکات. ئیمانی ئینسان تەواو نییە بەبێ زەکات. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ ئیسلام لەسەر 5 پایە بینانراوە. یەکەمیان تەوحید، ئەشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله، شەریک بۆ خوا قەرار نەدەی. دووەمیان نوێژە، سێمیان زەکاتە، چوارەمیان ڕۆژووە، پێنجەمیان حەجە. ئیسلام لەسەر ئەمانە ڕاوەستاوە. ئیتر تۆ ئەگەر پارەت هەبێ هەر 5 ئەرکانەکە لەسەر فەرزە بێ، هەر 5 لەسەر فەرزە بێ. بەڵام فەقیر دوو ڕوکنی لەسەر فەرز نابێ. فەقیر هەم حەجەکە و هەم زەکاتەکەشی لەسەر فەرز نابێ. بەڵام تۆی دەوڵەمەند کە خوا پێتی داوە لەسەر فەرزێ. بۆیە لە 82 شوێنی قورئانە، لە 82 شوێنی قورئانە خوای تەعالی زەکات و نوێژ بەیەکەوە باسەکە لەبەر گرنگی. ئیمامی ئەبوبەکر کاتی هەنێ خەڵک پاش وفاتی پێغەمبەر صلی الله علیه و سلم، کاتی ئیمامی ئەبوبەکر بوو بە خەلیفە و جێنشینی پێغەمبەر صلی الله علیه و سلم، هەنێ لە عەرەبەکان زۆر پارە خۆشەویست بوون. کاتی پێغەمبەر وفاتی کەوتی ئەمە خۆ بەراتری مە زەکات نادەین. ئیمامی ئەبوبەکر خۆ مسلمان بوون، یعنی على اساس ئیمامی ئەبوبەکر لەگەڵیانە جەنگە تا زەکاتیان دا. ئیمامی عومەر فەرمووی ئەی خەلیفەی ئیمانداران، ئەمانە خۆ مسلمانن بەس زەکات نادەن. فەرمووی واللهی لەگەڵ ئەو کەسانە ئەجەنگم کە فەرق ئەخێنە بەینی نوێژ و زەکات. کابرا نوێژەکە و زەکات نادا، چونکە زەکات حەقی ئەو نییە نەیدا، حەقی خوای پەروەردگارە. لەبەر ئەوە خۆشەویستەکانم ناکرێ ئینسان مسلمان بێ و زەکات نەدا، ناکرێ ئینسان مسلمان بێ و زەکات نەدا. زەکاتیش لەم شتانە فەرزە. یەک لە پارە و پول، ماڵی دوکان و تجارەت و ئەمانش. پارە و پول جاران ئاڵتون و زیو بۆ پارە و پول، ئێستا هەموو جۆرە پارەیەکێک دێتەوە، هەموو جۆرە پارەیەک و هەموو ئەو شتانێکی کە بۆ تجارەت بەکاری دێنی، وەکو دوکان، وەکو کابرا پارەی خستۆتە مثل سیارە ئەکڕێ و سیارە ئەفرۆشێ، لە مەعرەز ئیشەکە کابرایەک حیوان ئەکڕێ و حیوان ئەفرۆشێ، ئەوانە هەمووی زەکاتی تایە. بێ ساڵانە تەقیمی کەی ماڵەکە چەندێکە چلێکی دەرەکەیت. هەروەها برایە لە مەڕوو ماڵاتشە زەکات هەیە،
ئەگەر تۆ خاوەن مەڕ بیت لە مەڕ و ماڵات ئەگەر بزنیش طبعا هەروەها مانگا و گامێشیش هەروەها لە حوشتریشە لەمانەشە زەکات هەیە هەروەها لە زەرعات و بەروبوومە ئەلەوەشە زەکات هەیە داواکارم خی پەروەردگار بخواتە ناو جوانەکانی خۆی ڕحمان پێ بکە هیدایەتمان بدە نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یا ڕەبی خوایە بخاتە ناو جوانەکانی خۆت خۆشەویستی خۆت بخیتە ناو دڵمانەوە خۆشەویستی دنیا و ماڵی دنیا لە ناو دڵمان دەرکەی وامان پێ بکەی حەق و مافی تۆ بدەین رب العالمین يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون خۆشەویستەکانم زەکات ئەدرێ بە 8 جۆر سنف 8 ئەم هەشتە لە قورئانە خوای تعالی لە سوورەتی ئەت-تەوبە ئایەتی 60 باسی ئەو 8 جۆر کەسەی کردووە کە زەکاتیان پێ ئەدرێ لەو 8 جۆر کەسە کە زەکاتیان پێ ئەدرێ ئێستا چواری لای ئێمە بە عەمەلی ئامادەن کە مستحەقە زەکاتیان پێ بدرێ یەکەمیان ئەوانەی کە بەریان ئەکەوێ باسیەکەم بۆ جەنابتان یەکەمیان فەقیرە فەقیر ئەو کەسەیە کە نەک هەر هیچی نییە هەیەتی بەڵام هەر زۆر سفرە کابرا لە ڕۆژێکا پێویستی بە 10,000 بۆ ماڵ و مناڵی سەرفیکە ئەم تەنها 2,000 کارمەندە لە شارەوانی بە عەقد لە شوێنێک دامەزرا یعنی نیەتی حاڵی خراپە قەرزارە هەلە کرێچیە وەزعی خراپە ئەمە پێوتێ فەقیر با تۆزە ئیشێکیشیە بە بەس بشی ناکە مسکینیشمان هەیە کەسێک کە تۆزە لەو باشترە بەڵام هەر زەکاتی پێ ئەشێ کابرا ژن ئەهێنێ بۆ نمونە نیەتی ینی ئیشەکانی دەبر بک بە کاملی یعنی پێویستی بە 10,000 ڕۆژانە لای کەمەکەی ئەم فەقیرە هەشتی هەیە دوی نوقسانە تۆ دروسە پێی بدەی بەشی ئەوەی کە بتوانێت ژیانی باشتر بێت تۆزێ ئەمجا یەکێکی تر لەوانەی کە زەکاتیان پێ ئەشێ خۆشەویستەکانم غارمینە غارمین یعنی قەرزار ئەوەی کە قەرزار هەر کەسێک قەرزار بێ حتا باوکی خۆشی دروسە زەکاتی باتی حتا باوکی خۆشی دروسە زەکاتی باتی ئەگەر قەرزار بێ و جیابێ ماڵەکەی قەرزار بەڵام طبعا من یەک ملاحەزەیە کە دەم لێرە هەنێ کەس هەیە بۆ نمونە قەرزاری نەوعی هەیە نەوع قەرزاری کابرا قەرزارە لەبەرەوەی خانیەکی کەزایی نایەتەیەکەوە ئیتر پێویستە خانی لە ژیانە کابرا بۆ نمونە ژن ئەهێنێ و گەنجە و قەرزار کەوتووە لەسەری و طبعاەوە حەقی خۆیەتی مەسەنەکەدام قەرزارکەوە زەکاتی پێ بدرێت بەڵام هەنیە کەسەیە خانوویەکی دووقاتی کردو یان سێقاتی کردووە و ئەوە مەرمەر بێ و ناوەکەی کاشی بێ و وەڵام ئەمە بەدوای زەکاتە ئەگەڕێ لەبەرەوەی مەرمەڕەکەی دەشتی تەواو نەکردو لەوەرەی کاشەکەی ناوی تەواو نەکردو لەبەرەوەی ئەمە ڕاستیە ئەم پێی ناوترێ قەرزار ئەمە قەرزار نییە خانووی دووقات خۆشی 3 نەفەرە لە ماڵەوە خۆی و ژنەکەی و مناڵێک یا جوان نەفەر پێویستی بە قاتی سەر و هەن نییە بەس ئەم ڕۆیشتۆ قاتی سەری کردو ئەڵێ ئینشاءالله دوای 15 ساڵتر بە ئیزنی خوا ئەگەر کوڕەکانم گەورە بوون ئەڕۆنە قاتی سەرەوە بەس کاتێ 15 ساڵتر دێ کوڕەکەی ئەمیش پیر بووە ئەختیار بۆ یان مردێ شۆفڵی لێدا و ئەرمێنە و دووبارەی نێکەوە و قاتی سەرەوە 15 ساڵ هەروە ڕۆیشت و هیچ ئێوەکەی زەکاتی پێشێ ئەمە خۆی ئەخەڵەتێنێ و هەروەها کەسێکی ڕێگایەکی تریش بۆ ڕێگاکانی زەکات فی سەبیل الله زەکات فی سەبیل الله یعنی لە ڕێگای خوا جاران لە ئەسڵا ئەمە بۆ ئەو مجاهیدانە پاکارهات کە ئەڕۆیشتن بۆ غەزا لە پێناوی ئیسلامە لە پێناوی عەقیدەی ئیسلامە بەڵام موچەیان نەبوو لەلایەن حکوومەتەوە بەشیان بکە ئەدریا بە ئەوان دوایەوە عولەمایان ئەمەیان في سبيل الله فرميان خوي تعالى نيفرمو بس تنها بو مقاتلين بلكو اما بو هني اشتريش بكارتي بو نمونا يعني بو طالبي علم كسك اگر علمي شرعي بخوانيه وني بي دروس زكاتي بي بدري هروها بريقا كاني تريش يعني اويك لبيناي خوايا بو دعوو بانقواز بكار بي دروس بدري بو نمونا شوێنە دانراوە بۆ قورئان فێرکردنی خەڵکی ئەم شوێنن بە خێر و سەدەقاتی خەڵک ڕاتەڕێەوە مامۆساکانی نەدارن مەسەلەن یان نییە موچەیان نییە لە ڕاستیەوە حەق شەرعی خۆیەتی کە زەکاتی پێ بدرێ خوای پەروەردگار یارمەتی هەموو لایەکمان بدا ئێوەی دەوڵەمەند ئەوەی کە دەوڵەمەندە خوای پەروەردگار دڵی نەرم کات بتوانێ یارمەتی هاوکاری فەقیر و هەژاران و ئەوانەی مستحقن هاوکاریان بکە ئەو ڕێگایانیشی کە ڕێگای شەرعین لەوێ سەرفی بکە